رسول اللە ئەفەرموێ ئینسان ئیمانی سەلامەت نابێ و ڕاست نابێتەوە، لا یستقیم الایمان الا ئیمانی عەبد طبعا حتی یستقیم قلبه، ئیمانەکەت ڕاست نابێتەوە تاوەکو دڵت ڕاست نەبێتەوە. بەخوا دڵیشت ڕاست نابێتەوە هەتا زمانت ڕاست نەبێتەوە. ئەم حەدیثە ڕێک لە حەدیثێکی ترا پێغەمبەر ئەفەرموێ صلی اللە علیه وسلم ناچنە بەهەشتەوە تا ئیمان نەهێنن. ئیمانیشتان نیە تا یەکتریتان خۆش نەوێ. کورە برا نازانم ئەم حەدیثانە هەنێ کەس ئەیبیسێت و باسیشیەکا بۆ خەڵکی و نازانم زۆر عەجیبم دێ نازانم یعنی ئەم حەدیثە چۆن نامان تەزێنێ چۆن نامان هەژێنێ. ناچنە بەهەشتەوە تا ئیمان نەهێنن، ئیمانتان نییە تا یەکتریتان خۆش نەوێ. ئەمجا خۆی رسول اللە صلی اللە علیە وسلم رێگایەکمان پێ پیشان ئەدا بۆ خۆشەویستی، وشەیەکمان پێ ئەڵێ، ئایا شتێکتان پێ نەڵێم، وشەیەکتان پێ نەڵێم ئەگەر بیڵێن خۆشەویستی بڵاوە بێتەوە لە بەینتانا؟ طبعا شت صحابە کشی سەیرەکە بزان چییە کە ئەبێتە مایەی خۆشەویستی، خۆشەویستی ئەبێتە مایەی ئیمان، ئیمان ئەمانەوە بۆ بەهەشت. ها سەیر کەن ئاوایە ئەم وشەیە ئەبێتە مایەی خۆشەویستی، خۆشەویستی ئەبێتە مایەی ئیمان، ئیمانیش ئەمانەوە بۆ بەهەشت. چییە ئەی پێغەمبەری خوا؟ فەرمووی افشوا السلام بینکم، سەلام کردن، سەلام لە یەک بکەن. سەیر کەن کەسانێک هەیە خەڵک فێرەکەن سەلام لە موسڵمان نەکەن، سەلامی لێ نەکەن. یعنی زۆر سەیرە تۆ ئەدەی بەلای موسڵمانێکا یعنی هەموو مەظاهیری ئیسلامی تیایە، یعنی تو سەیر شەیتان چۆن ئیدمانەکا، کابرا لەبەر خاتری خوای تەعالا زۆر لە مەزهەرە ئیسلامیەکان لە خۆی جێبەجە کردووە، ئەوەی کە لە ئیسلاما داوامان لێکا لە پێغەمبەرا هەبووە هەوڵ ئەدا بە مەزهەر لە خۆیا جێبەجێ ئەکا، بەس شەیتان لەلایە ترەوە خەڵەتاندیەتی فێری کردووە کە سەلام نەکا بۆ ئەوەی خۆشەویستی لە بەین بسوڵمانە براو نەبێتەوە، بۆ ئەوەی ئیمانێکی تەواوی لە گیانا دروست نەبێ، بۆ ئەوەی نەچێتە باشتر. سەیر کەن بزانین براینە ئێمە چەنێکمان سەلام لە چەنێکمان ناکەین.